من لە وەرزی دووەم ئەتوانم بڵێم تووشی بێ ئەمەلیەکی زۆر زۆر بووم، بۆ ماوەی هەفتەیەک یان زیاتریش نەم ئەتوانی زۆر بچمە سەر کتێبەکانم، یەعنی زۆر زۆر بێ ئەمەل بووم، وام هەستە کرد هیچم نەکردووە، وام هەستە کرد هەموویان لە پێشەوەن من دواکەوتووم، ئیتر ئەو هەستانە هەرە بێ بۆ هەموو قوتابیەک. بەڵام ئیتر بیرمە ڕۆژێکیان لەگەڵ دایکما قسەمە کرد، ئەویش ئەیزانی کە چەند بێتاقەتم، وتی ڕۆزی گیان با خوای گەورە بڵێ خوا گیان ئەوەی کە من ئەیزانم ئەوە بێتەوە وەی ئەوەی کیشەیەتەوە هەر من بیزانم ان شاء اللە وە ئەو قسەیە زۆر زۆر پاڵپشتم بوو بەڕاستی ئیتر دوای ئەوە من هەستامەوە و وەرزی دووەمیش زۆر زۆر ئیسفادەم لێ کرد دوای ئەو قسەیە توانیم سعیکی زۆر زۆر باشتر بکەم بە تایبەتی چونکە بیرکردنەوەی تۆ بۆ بابەتەکە زۆر زۆر گرنگە یعنی تۆ چەنێ پاڵپشتی خواگیانت لەگەڵ بێ بارودۆخەکەت هەر چۆنێک بێ ئەتوانی بەسەریا بەسەریا سەر بکەوی ان شاء اللە چونکە من زۆر زۆر بێ ئەمەل بوو بووم بەڵام پاڵپشتیم بە خوا گیان زۆر زۆر یارمەتی یام.